لبر هۆکارێکی زۆر زۆر ساده خۆم کاندید کردووە. لەبەر ئەوەی پێم وایە پۆستی سەرۆک وەزیران مڵک و تاپۆی هیچ بنەماڵەیەک نییە. کێ پێی وایە پۆستی سەرۆک وەزیران تاپۆی بنەماڵەیەکە کە پێم وایە حیزبەکانی تەنوی پێیان وایە؟ ئەوە دەستیان خۆشوانە هەمووی سەرۆکلیستەکانیان کاندیدن بۆ جێگری سەرۆکی حکومەت، جێگری سەرۆکی پەرلەمان، یعنی وەکو بڵێی جێگر و شاگرد و خزمەکاری ماڵی بارزانی. تەنها یەک هێز هەیە کە لە بەرامبەردا پێی وایە ئەو پۆستە پۆستی خەڵکە و خەڵکی دەتوانێت بیگۆڕێ ئەویژنەوەی نوێ. من وەک گەنجێکی ئەم وڵاتە، وەکو گەنجێکی ئەم وڵاتە پێم وایە هەموو هاوڵاتێکی ئەم وڵاتە زۆر زۆر لەوانە سەرکەوتووترێت کە ئێستا پۆستی سەرۆک وەزیران و سەرۆکی هەرێم و پۆستە گەورەکانی وڵات بڕێوە بن. ئەگەر ئەوانە یەک ئیمتیازیان هەبێ، یەک لێهاتوویان هەبێ، ئێش کەوەیە کوری بنەماڵەیەکن، مەسەلەن بۆ منە باوکیان فڵان کەس بووە یا باپیریان فڵان کەس بووە، ئەوە ئێمە و ئێوە و گەنجە وڵاتە دەیان لێهاتووی و شارەزایان هەیە کە لەوان دانییە و زۆر زۆر لەوان کارامەترش لێهاتووترن. من هەر با جوابێک تریشی بەمەوە بۆچی خۆم کاندید کردووە و بۆچی پێم وایە ئەو پۆستە تاپۆی ماڵی ئەوان نییە. دەمیرتاش کاتی خۆی کە لە تورکیا خۆی کاندید کرد بۆ پۆستی سەرۆکایەتی تورکیا، خۆ دەیزانی ئەردۆگان ڕێژەیەکی زۆر هێنێ ڕەنگە لە سادە بێنێ کە تەعان قەت پارتی لێرە ئەو ڕێژەی ئەردۆگانانە چکە پارتی بە تەزویریشەوە بەم هەموو تەزویر و دەستکردن بە دەسەڵاتەوە. ئینجا لە 133 هەیە بۆ زانایتان کە لە 170 خەڵک دەنگی داوە، واتە بە فیعلی لە 124 خەڵکی کوردستان دەنگی داوە بە پارتی، بە 24 لە 100 حکمی کوردستانەکان بۆی بیزانن. بەڵام پیاوێکی وەکو دەمیرتاش لە تورکیا کە خۆی کاندیدا کرد بۆی بڵێ من هەم ئێمەش بەشەرین، ئێمەش ئینسانین، وەکو کورد هەین و ڕووبەڕوو دەوەستینەوە. کاتی ئێمە لەگەڵ هاوڕێکانمانە لە ساڵی پار ئەم حەلانەدا تەقریبەن دوو هەفتەی ماوە نەخێرمان ڕاگەیان بۆی بە بەرزانی بڵین بەرزانی کە تۆ کۆمەڵی حیزب هەن هەموویان بۆت چەماونەتەوە، کورنوش بووە بن خەڵکانێک هەن ئەڵێن نەخێر. بۆیە ئێمە نەخێرمان ڕاگەیان، نەک لە بەرەوەی ئەمانزانی نەخێرە بینەوە، ئەمانزانی نەخێرە دۆڕێنین، ئەمانزانی ڕێژەکەشە دۆڕێنین، ئەمانزانی تەزویریشەکەین، بەس بۆی پێی بڵێن ئێمە کورنوشتان بۆ نابین و ئێمە تەسلیمتان نابین. ئێستش کاڵەی نەوەی نوێ کاندیدی هەیە بۆ سەرۆک وەزیران هەر بۆی پیشانی حیزبەکانی تر و پیشانی ئەوانشی بدەین بڵێین بەڵێ نەوەی نوێ چاوی لە دەسەڵاتە. ئەگەر حیزبەکانی تر تەسلیمتان بن هەموویان خوا خۆیانە شاگردتان بن و وەزارەتێکتان دەستکەوێ، ئێمە وەزارەتەمان ناوێ، ئەمە شاگردیمان ناوێ. لە پێش بانگەشەی 12:50 ڕۆژێک دەیانوت ئەمانە خزمەتی پارتیەکەن. دوایی بینیمانەوانی کەوایان پێوتن یاسای سەرۆکایەتی هەرێمیان لە بەرژۆندی پارتی هەموار کردەوە و پۆستی سەرۆکایەتی هەرێمیان لابرد بۆی لەبەری جەنابی بارزانی بۆی نییە ببێ بە سەرۆک، هەر پۆستەکانی لەخا کردەوە. باش، ڕۆژێکی تر هەبوو لە خوانەوە دەمانە سەربێ یەکێتین، خزمەتی یەکێتیەکەن یاخود دوایی بینیمان خۆیان کەشفیان کرد کامانە پارە لە یەکێتی وەرەگرن. ڕۆژێکی تر دوای هەڵبژاردن کە متوانی خەڵکمان هێنا و دەنگێکی زۆرمان هێنا هاتەنە خۆمان، چاکوسیەکەمان زۆر زۆر پێکەم بوو، ئەیان و دەمانە دەنگیان بۆ تەزویر کراوە. کەچی دوایی کە دەنگەکان بەدەست بژێرەوە خۆیان بڵایانە کردەوە کە زۆرترین تەزویر لە نوێی نوێ کراوە. ئەرە من پرسیارە لە ئێوە ئەکەم، قەت ڕۆژە لە ڕۆژانەوە هێزانتان بینیوە داوای لێبردن بکەن بڵێن ئێمە درۆمان کرد؟ ئیسەش درۆتان بووکەن، ئیسەش بۆ ئەم هەڵبژاردنە چەندین درۆی ترتان بووکەن، درۆ بۆ خەڵکی ترەکەن. دەسەڵات 27 ساڵە درۆ بۆ هاوڵاتیانی خۆیەکە و ژیانی خەڵکی فەوتاندووە. کۆمەڵی هێزی تریش کە هەموو خەونەکانی بن بە خزمەکاری دەسەڵات بە هەمان شێوە هیوای خەڵکە کوژن. من تەنها یەک ئامانجم هەیە لەم کاریە و دڵنیام بەشی زۆری ئەوانی کە لەگەڵ لە نوێی نوێ لەگەڵمانان من خۆم شایەتیە دەم کە هەمویان خەڵکانی خۆنەویست و خۆبەخشن و ئامانجێکی گەوریان هەیە. هەمومان ئێمە یەک ئامانجمان هەیە ئەویژەوەی وڵاتی خۆمان بگۆڕین. بۆی ئەم ئامانجەمان پێکین پێویستمان پشتیوانی خەڵکە. ئایا هاوڵاتیان پشتیوانیمانەکەن یان نە لە داهاتوو تا وەڵامەکەی بینینەوە؟ ئایا هاوڵاتیان پشتیوانی ئەم دەسەڵاتە و خزمەکارەکانی دەسەڵات دەکەن یا پشتیوانی ئەم هێزە تازەیە ئەکەن کە خەونێکی گەوری هەیە؟ پشت بە خوای گەورە و بە هاوکاری هەمووتان لە دوو سێ مانگی داهاتووە دەیبینین و ئەنجامەکەی دەبینینەوە و من بەش بە حاڵی خۆم گەشت بینم ئەوەی کە نەوەی نوێ دەستی پێکرد لە ماوەی 4 مانگ توانی و ئەنجامە گەورەی هەبێ. دڵنیام لە 4 ساڵی داهاتوودا دەبێت یەکی لە هێزە گەورە و کاریگەرەکانی ئەم ناوچێ نەک تەنها لە هەرێمی کوردستان بگرێت لە عێراق و لە دەوری عێراقیش حسابێکی وەها بۆنەوەی نوێ کرێت وەکو ئەوەی کە ئیسەش دەیبینی لە سەردان و لە بەسەرکردنەوەکانی نەوەی نوێدا کە پێشتر بۆم هێزانی تر نەکراوە. پرسیارێکم هەیە ئاراستی تۆیەکە، دەڵێن تۆ سەدان دوێن زەوید وەرگرتووە، ئایا تۆش وەکو حیزبانی تر گرد و تەپڵکە و داگیر کردووە؟ حەزەکەم جوابی ئەم پرسیارەم بێتەوە. زۆر سوپاس. دەست خۆش.
او ارزانی من که داگیرم کردو چوه بونمونه بونمونت باسی چا ویلا نگم بلا جابا من حاسه کم هل سروت بو جنابشتانو بو بینران شیرون بکمو اما جاره من همو جاره یلم نیشتارمو هر خواهم پیام الان تو بازرگان و برهنر بی وایا یعنی من بازرگانیم کردو یعنی من سیاسی نبو سیاسی نبو موچم هبه مانی چوار پینزولین دینارم هبه بازرگانیم کردو و برهنانم کردو بیاسای و برهنان ارزکانی چاویلان گوندی المانی کرسی شمار گرتو چیم لم ارزانه کردو برای جناب ایستا چیه؟ بنایی کیوه؟ هر با معلوماتی جناب تن همو هم ارزانی باسی یکن دو خانی بنایی خومو مالی دایکمو همو آنی ترکی خلکن ایستا کرسی 1600 شقه خویی من نیه منی تیا نجیم 1600 خیزانی ام شاره پرچی زوری جنی شان گنج من که تازه چوبنه پروسی هاو سرگیریه و شقه کن من پیدم بمانگی 100 دلار تصور کن 100 و 120 دلار لخواب زیاده چونه نو خانی خواهن و دوائی اوفتی دوائی و که 2000 دلار یا 3400 دلار پیشکین دابو 11 دفتر یعنی 100-110 دلاری بوا کردن واتاو ارزانه هی من نیه که که با بورینان ورم گرتو کردن بخانو فروشتم و یاوم و خلق استه هی خلقه باسی چاوی لندکن چند کز لی ایو لی عیلی ایو لی کسو کارتن اچن به هزار نامنجال یا پراغه بنو لی چاوی لنده خون وایا ای تو اجدان تن چند کس نامنجال یا پراغ تن بدو با سری رش بی خون کس بار راکن چند تن منجال یا پراغ تن بدو با گریده باشن و گریده زرگته تا ایسا کسان چون لبر اوا لبر او سیاسیان او حزب سیاسیان سریان لیتیک تو ایم و برهنان ما ورگتو من قد نمشاد تو به اسای و برهنان ارزم لحکومت ورگتو من جاری شدم ارزکان نه نتیب خورایا و پاریکی کم رکلام من بود و خانو فروش تو خانو کم ما با خال نمشاد تو نم دزیوا یا ساک خرابی آباش راست کن حقی خودت من رنم تو حکم او یا ساب بگر بس به اسا ارزم ورگتو کدوم با خانو استفاده میکنم ولی مثلا خانو کان هی خلق کن چاویلان بنای 9000 خوان پشکوه خلقه چه به 1000 هاواتی اسای به 1000 نرچت چای بلند دو باشا بلان پیان بلان اما لی چه بازرگانی هم که دویسته که ملیون هم متیان بناوه بس سری راش دهان ملیون متر ارزه به گند و قضا و ناحیه و زوری شنکان داگیری هم که دو ده باشان 2 ملیون متر گردی زرگته 300-400 هزار متر اما نیا لی چه بخو بازرگانی هم نکردو پاشان کیه توانه لو گردانی آم مستفیده؟ بس نیه من خلقه دو تیه نشته جیه؟ بس نیه من خلقه چه به هزار نامان جالی اپراخی تیه اخوال چای بیلن؟ ای اوان چه خلقه چی چی استفاده ای کلیه کردون؟ بایا اوانه هموی سیری کن پروسی که ناشرین کردینی نوی نیو منه نوی نیو لرهی منه با قد روژه لروژان هز اپوزیسیون کان او هیچ دساد و که تقصی پیوتون لبری پشتیانی اپوزیسیون مکرد بس با هز اپوزیسیون کان روژه لروژان راپورتی که لسه بلاو نکرم و زنی با چی؟ سوگه سوگه رو تو بینی لبروی پرم یعنی جامن یک شتر یه والم پرش میانه نگ لبروی که من برتی لدم چکا همون جاره خود تنزان خالب برتی بایا با دسالات خو پره ای تو نگ برتی اکریم پرم یاو نگ برتی مکری پرم یاو دسالات اونه تر طولی لم نسند و پروژه کم میدو آخر بلام حق خالب که کنوزان یک پرسیار بکر لخو یک پرسیار اصلا من دواکرم لهمو تن و همو حالاتانی جوان لم ویدیویا یک پرسیار کن باشه اگر حزبی بناو اپوزیسیون شش سال به موضوعی پشک هبو بیا گریمان آنو قرزو پروشتی که باسه کن خویی کاتی کن بو وایی استنیه ای بو بیدن بون یعنی معقول حزب یک ملت دنگی باتی لبروی دولمن اشتی پری باتی بیدنگ بیا دنگ دا خد دعایش که پرکی لبروی اینجا قصب که تو وجدان تان بتمن آنو جیان تان بگورن هر او بیشی زن بو چی است قصص دولمن کنی تو سرمایه داره کنی تو کمپانی کنی تو نکنه زن بو لبروی پری آنینه حولاتی فقیرش لما لو دانش تو ازنم حزبانی سرجانیه گوره تا که حزب لحریم کردستان ایسته که هبیه منتم با پاری یکی تو پارتی و منتم با پاری یک کز نیا حاتوم او سرمایی که خواه لخواه وزای خواه دوتی که نانی یعنی تل لگل ایو ای پیک و ام ایش اکین لبروی امان جاکی گوره معنیه نگ لبروی بازرگانی پیو کن ایم این نوی نوی همو هزکانی تر چاوره دستی پاره و چاوره نسلی و چاوره بجن بویا او هزانی که قصد به ایم الین لبر او نیه که خدمتی حوالات یعنی کن لبروی که ایسته پاره ان ندینه کی ویست من پاره ان بدینه بیدن ابنو کچون رابردو ها بیدن بود یک نمونه تن پیالم یاد دارم هنو تن دلم ببنه لماراسون هماراسون پیش برکیه سری دستم کن با اوی بی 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 یکم ابی لی یکم بری تو اگر لدوام بری تو هر دوامید با ایم منافسه لگل یکم اکی اکین واز لدوام و سیم و چوارم بیان قد خورتانه تیمه بیان دست باشید یکم کنشنز بر با هم هلا
من دو سه خاله بودیم بیروزیم دیره کمیان آماده بودی تو بخش اول نام خالک هاتش اگر کاتی بانگش هم جردن بیان کاتی تر بود اجی به اخلاق زوری نه خالجی کردستانو گرینگی کی زوری پدری لاله نالاتیانو دو کارم رو جنابت اگر چیده پستی سرکی وزیرانیان هر پستی کی تر بخش اول بر دوام بید مانگر نه خود افتانه لگا خالک هاتش دنیا من حذکم جواز حذکم شکم که من نیکن و هریکم و کوچون فیلم کدی استجابی کمین دینو فیلم شدیشانه کم داده دست باشید.